پارچە فیدیۆیەدا ڕاهێنانێک شیرینەوە بۆ منداڵانی خاوەن پێدەستی دەبێت ئەویش ڕاهێنانی کاتدا کاتەکانیش بریفین لە شەو و ڕۆژ هەروەها وەرزەکان بەهار و هاوین و پاییز و زستان گرنگ نیشت کە ئێمە لێرە ئەنجامێری ئەو بەشتی ساکار و سادەیە کە هەمووی لەسەر پارچە وەرەقەیەکە و خۆمان کێشامانە کە ئەتوانن هەر کەسی لە ماڵی خۆی بە ئاسانترین شێوە دروستی کات بۆ ڕاهێنانکردن بە منداڵەکان نازەیان ئێستا ڕاهێنانی کاتەکانەکەین باشە سەرەتا ڕاهێنانی شەو لەگەڵ ڕۆژ باشە گوڵەم ئێستا ئەمە چییە ئەمە شەویان ڕۆژە خۆرەکە بە ئاسمانەوەیە ها شەویان ڕۆژ ڕۆژ خۆرەکە بە ئاسمانەوەیە و هەوری ژەمینی باشە دنیا چییە ڕووناکە باشە کچم ئەمە چییە دنیا ڕووناکە کەواتە شەویان ڕۆژە کەواتە ئەمە ڕۆژە و دنیا ڕووناکە زۆر باشە ئەی ئێستا دنیا تاریکە بێ و مانگە بینین و ئەستێرەکانە بینین شەوە بێیان ڕۆژە شەوە کەواتە کە دنیا تاریک بوو شەوە زۆر باشە ئێستا فێم بڵێ دەستکە لەسەر ئەوەیە کامەیان شەوە دەستکە لەسەری ئەوە شەوە بۆ ئەخەوین زۆر باشە لە شەوە ئەخەوین بەس بۆچی شەوە لەبەرەوەی مانگ لەگەڵ ئەستێرەکان دیارن وایە دنیاش تاریکە باشە کچم باشە ئەی ڕۆژ کامەیە ئەمە ڕۆژە بۆچی ڕۆژە بۆ پێڵێن ڕۆژ لەبەرەوەی دنیا ڕووناکە چییە دنیا ڕووناکە خۆرە بینی لەگەڵ هەورەکان باشە کچی من زۆر باشە ئێستا ئەمە کامیانە ئەوە چییە شەوەیان ڕۆژە ڕۆژە زۆر باشە ئازیان ئەی ئەمە ئەمە تاریکە کە تاریک بوو چییە ئەخەوین کە خەوتین شەوەیان ڕۆژە نا کە خەوتین شەوە شەو ها دنیا تاریکە بێ جا ئەخەوین پێی ئەڵێن شەو کە ڕووناک بوو لە خەو هەڵەسین پێی ئەڵێن ڕۆژ باشە کچی من زۆر باش ئێستا ڕاهێنانی وەرزەکانەکەین وەرزەکان یەکەم وەرز وەرزی بەهار بە چی ئازانی بەهارە گەڵاکان سەوزە بێ ئارزەکان سەوزە بن گوڵەکان دروسە بن لە بەهار ئێمە ئاچین بۆ کوێ ئاچین بۆ سەیران زۆر باشە نازنینجان لە دوای بەهار وەرزی باش ئەگە خۆرەکە هەن گەرمامان بوو چ وەرزێکە بێ نا ئەگەر گەرمامان بووە خۆرەکە زۆر بەخۆتە وەرزی هاوینە زۆر باشە لە هاوینە لێمە ناوێت زۆر بچینە دەرەوە لەبەرەوەی گەرمامان لێ بوایە زۆر باشە لە دوای هاوینی وەرزێکمانیەت گەڵاکان لە دارەکان لێ بێتەوە و گەڵاکان زەر دەبێت وەرزی پاییز زۆر باشە وەرزی پاییز گەڵاکان ئەکەوێتە خوارەوە لە دوای وەرزی پاییز وەرزێکمان هەیە بارانە بارێ بەفرە بارێ تەرزە ئەبارێ و دنیا سار دەبێت چ وەرزێکی بێڵێن وەرزی زستان ئێمە لە زستان ئەوێ بچینە بەربەردەم بارانەکە بۆچی تەڕەبین و نەخۆشەکەوین زۆر باشە ئێستا من پێت ئەڵێم کاو وەرزەکە و تۆش دەسەکەی دەسەری باشە گوڵم ئەدی کوانێ وەرزی هاوین ئەوەدا بۆچی وەرزی هاوینە ئەمە دنیا گەرمە زۆر باشە ئەی وەرزی زستان کامەیە لە زستانە چی ئەبارێ باران باران و ئێستا وتمان بەفر و تەرزە دنیاش سار دەبێت ئەی ئەو وەرزە کامەیە کە گەڵاکانی لێبێتەوە کەوێتە سەر زەوی ئەمەیە ئەمە وەرزی چی بێڵێن وەرزی پاییزە ئەی ئەو وەرزەی کە ئاچین بۆ سەیران گشوگیا سەوزە بێ گوڵەکان دروسە بن چ وەرزێکە نا ئاچین بۆ سەیران گشوگیا سەوزە بێ گوڵەکانی جوانە بن چ وەرزێکە بەهار کامە بەهارە زۆر باشە ئەمە وەرزی بەهارە باشە گوڵی من ئێستا تەواو بین و ئەڕۆین باشە ئێستا بەسەری ئەی خێرا موی دووبارە بینەوە باشە
اما چی بو؟ شب بو یا روش؟ روش با چی؟ لبروی دنیا روناکا باشا ای امیان شوان بو اخوی با چی اخیل؟ لبروی دنیا چیا؟ تاریکا و مانگو استیرکانی ببینین زور باشا ای اما چی بو؟ ورزی؟ بهار؟ هاوی؟ پاییز؟ زستان زستان چی بو؟ بارانو بفرو ترزه زور باشه نازه جان گرین ترین شلکات رای نکرین به منالکان کشو دریجه اگر نه جاره تحکشی اگر ایمه هست ما که بجاره بو بدوان و بسیان و بسوار منالکات فیر نبو گرین ترین شد او یکی ایمه هر دوباره گین و دوباره گین آنه حتاو که بطاعتی منالکات فیره بی امناله لیسه دا استی ممنون دو برو باشی جروات تان دو راینانی که کت من ناسین و فیر کردنی منالکه با کاتکان کاتکانیش تنها شو روژو ورزکان نگیتو بلکو شو من هی روژ من هی هرچوا ورزکان من هی لگر روشکانی هفته لگر سال گرینترین شد اوه که لگر منام انجامی دید به سبر سبره واتا یکم جار تنها شو روژی لگر راهنان افید دوای اوه که او فیره بید پاشا نچین سر ورزکان پاشا نچین سر روشکانی هفته که شمو یک شمو دو شمو سی شمو جمع او تا دوای یکم ام کارسانی که ایسا بکاری اینی چون اما با شو روژو ورزگان اما کار هینا به هماشه و با سالکانیشو و با روژگانی هفته جتوان خواتن لما لو بکارسی زور ساده و ساکر دروسی کن و راهنه لگم نالکه در انجام بنام.